دەستخۆشی لێت دەکەم کاک هۆڤان. دەستپێکێ من هەستە پندت کرد هەندێک شەرم لە دەفتا بوو. سەبارەت ڕیتم باش بوو. سەبارەت پەیڤ ئەگەر تا پتر خۆماندی کرد با دیاربان باشتر بوو. سەبارەت دەنگ دەنگی تا تا حەدێکی باش بوو. سەبارەت تۆن دسێ جاکە من هەستە پندت کرد تشتۆنی دەرکەوتی. دەست خۆشی لێت دەکەم هیویدارم سەرکەفتی بی. دکتۆرە. ئەمن دیتم پیچەک دەترسا و دوامینیش ئەتوو وەک دەبینم گۆرانی لە بۆ خۆت ناڵێی یعنی لە دڵ لە ئەحساست ناڵێی و سەیتەرەت کردبوو لەسەر حنجەرەکەت یعنی نا حڕیەتی بدێ با بەخۆی نەفەست و دوامینیش ئەتوو دەبی حەموو لا گوێت لە حەموو لای بی لە مۆسیقا بی لە مەکرۆفۆن بی چۆن بێ پێش چۆن بێ بچێ پشتەوە لە تەلەفزیۆن چۆن فکرەکەت لە چێ بی یعنی دەبی حەموو جێت ئیش بکا بەس سەوتت باشە یعنی دەنگت باشە و ئینشاڵڵە بە پێش دەکەوی. دکتۆر. بەلێ ساعتت خۆش کاک کۆڤان لەفزێتە پاکە. ئیقاژی مەعقولە، مەقام جار جار تژێ دردکەتی، نسبەت دەنگ، دەنگێ تە وەک دکتۆرە گۆت، یان نامژێت بێژن دەنگ نێزیکی سەری و ژۆرە، نەختەکی داخ تاکوو نەرمتر بێ، هەنێکی تووژە و لە خوش خوش خوشە دەنگ، نەختەکی نەرمتر بکە و نەوعەک سەیتەرەش تەر پێویست پێشیا میکرۆفۆن سەیتەرە بکی شەرم مەکی. سپاس. مامۆستا هەمان ڕێی مامۆستا محەممەد زازام هەبوو بەڵام هەڵبژاردنی گۆرانیەکە لە شوێنی خۆی بوو هەندێک جار تۆنەکان نەدەگەیشتە شوێنی خۆی و ئیقاعەکە باش بوو دەربرینی وشەکان لە هەموو کۆپلەیەکان بە وازحی دیار نابی بەڵام بە هەر حاڵ هیوای سەرکەوتن بۆ دەخوازم دەست خۆش. کاک گۆڤان بە شێوەیەکی گشتی زۆر باش بوویت بەڵام حاڵەتی شەرمەکە زیاتر بەسەرتدا موسەیتر بوو دیارە یەکەم جارە کە ئەوە لەگەڵ گروپێکی موزیک و لیجنەیەک بێگومان ئەو ترسەر هەیە بەڵام من لە یادمە لە قۆناغی یەکەم باشتر بووی لە ئێستا ئەوەش حاڵەتی ترسەکە تۆزێ وای لێ کردی بەڵام باش بووی اختیاری گۆرانەکەت باش بووی لە ڕیتم زۆر مسەیتر بوویت لە تۆن و لە هەموو شتەکان دەست خۆش سەرکەوتوو بی.